باسی هۆشیاری ژینگەیی ئەکەین لە نێو خوێندنگاکانا. هەر لە یەکەم ڕۆژی دەستپێکی خوێندنەوە ئێمە وەکو پڕۆگرامەکەی خۆمان لەسەر لایەنە جیاوازەکانی پەروەردە گفتوگۆمان کردووە بە میوانداری ئەو مامۆستا و ئەو کەسە بەڕێزانەی کە لێرە توانیویانە بتوانن کۆمەڵێک خاڵی گرنگ ڕوون بکەنەوە تاوەکو هەم خوێندکاران هەم خێزانەکان هەم مامۆستا بەڕێزەکانیش هۆشیاریان هەبێ بەرامبەر ئەوەی کە چۆن بە پلانێکی باشتر هەنگاو بۆ خوێندن بنێن. بابەتێکی کە هەیە کە لەوانەیە بابەتێکی زۆر گرنگ بێ بە بۆ هەموومان بە گشتی بە تایبەتی ژینگە کە بابەتێکی گرنگە و ئەبێ هۆشیاریەکی باشی لەسەر برێ چونکە ئەوەی کە گرنگە ئێمە بتوانین ڕێژەی سەوزایی لە نێو ناوچەکەمانا زیاد بکەین ئەمە پێویستی بەوەیە کە هۆشیاری هەبێ هۆشیاریەکەش ئێمە لە سیستەمی خوێندنا کۆمەڵێک زانیاری و کۆمەڵێک پەروەردەکردنی تەندروست ئەخوێنین ئەی ئایا وانەی ژینگەیی ڕاستە وانەیەکی سەرەکی نییە بەس تا چەند توانراوە لەناو خوێندنگاکانا هۆشیاری ژینگەیی بدرێ بە خوێندکار تا چەند خوێندکار ئاگادار کراوەتەوە لەوەی کە ژینگەکەی خۆی خۆش بوێت و بیپارێزێ ئەمە گەر لەگەڵ تەمەنی ئەو خوێندکارەیا بەردەوامی هەبێت بێگومان ئەتوانین ئێمە هەموومان بەرپرسیارێتی ژینگەیی هەڵبگرین ئەمە پرسێکە ئێمە بە گفتوگۆی لەسەر ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا سەرخێڵ هاوڕێ وەکو مامۆستای زانکۆ کە بەڕێزیان ئێستا لەلای ئێمە میوانە. مامۆستا گیان بەخێر بێیت و بەیانی باش. زۆر سوپاس بەیانی ئێوەش زۆر باش زۆر زۆر بەخێر. سوپاس. با باسێکی هۆشیاری ژینگەیی بکەین. تا چەند توانراوە لەناو خوێندنگاکانی ئێمەیا هۆشیاری ژینگەیی بوونی هەبێت؟ بەڵێ ئێمە ئەتوانین بڵێین هۆشیاری ژینگەیی یا پەروەردەی ژینگەیی بریتییە لە تێگەیشتنمان بۆ ژینگەی دەوروبەرمان و چۆنیەتی هەڵسوکەوتکردنمان بۆ باشترکردنی ئەم ژینگەیە هەم لۆکاڵی هەم globally یانی جیهانی یانی ئێمە بەو شێوازە ئەبێ بیری لێ بکەینەوە. هۆشیاری ژینگەیی زۆر گرنگی پێ نەدراوە لە خوێندنگاکان لای خۆمان یانی ئەم پرسانە زۆر زۆر گرنگە کە ئێستا لە کەناڵەکەی ئێوە بۆ نمونە ئەجوڵێندرێ بابەتێکمان نییە یاخود وانەیەکمان نییە تایبەت بێ بە ژینگە بەڵام لەگەڵ ئەوەیە هاوتەریب بەوە ئێمە ئەتوانین لە سیستەمی پەروەردەیە ئەگەر چی بکرێت بە مەنهەج لە ڕێگەی وەزارەتەوە دابدرێت و ئەگەر خوێندنگاکان خۆیان وەکو ئینشیتیڤ و یاخود دەستپێشخەر بن موبادەرەی ئەم مەوزوعانە بکەن، ئەبینین لە هەندێک لە خوێندنگا ئەهلیەکان یاخود زانکۆ ئەهلیەکان هەندێک لەم جۆرە چالاکیانە گرنگی پێ ئەدرێت، بەڵام لە خوێندنگا حکومیەکانا هەم بیئەکە ملایم نەبووە و هەم با بڵێن دوو لایەنە بەشی با بڵێن ئەو خوێندکارەکان ماڵەوەشیان ئەبێ هاوکاری خوێندنگاکان بن یانی بە تەنیا ناکرێت. چالاکی جۆراوجۆر هەیە کە وا لە خوێندکارەکەی تۆ motivate بێ یانی تەشجیع بێ بۆ ئەوەی یەکێک لەو چالاکیانە چالاکی ژینگەیەکان بۆ نمونە باخچەی خوێندنگاکە تۆ توانی هەڵمەتی شەر نییە نەمام بێ ینی گوڵی جوان هێنم هەڵمەتی ناشتنی گوڵ بێت هەڵمەتی ناشتنی نەمام بێت هەڵمەتی ئاودان بێت ئەمانە ئەکەی بە شێوەی ڕێکخراوەی و گروپ گروپ وا لەو خوێندکارەکەی یانی تەشجیع بوونەکەی تۆزێک ئیلهام بەخش بێ لە ناو لە ناخی خۆیا ئیلهام بەخش بێ بۆ ئەوەی کە بتوانێت تۆش یانی هەوڵت نایە لەگەڵیا ئەو هەر بەردەوام بێ لەسەر سکەکەی خۆی بەم شێوازە ئەکرێت و ئەکرێت بۆ نمونە چالاکیەکان ڕێکخراوەیی تر بن بۆ نمونە تیشێرتی تایبەتی لەو ڕۆژەیا ئەو گروپە دە کەسە پانزە خوێندکارە هەرچەنێکە تیشێرتی تایبەتیان لەبەر کەی و دوای تەواوبوونی خوێندنگە ئەتوانن بۆ نمونە سەیرانێکی بچکۆلانەیان یاخود خوانێکی بچکۆلانەیان بۆ ئامادەکەی مەرج نییە یانی تۆ بیر لە شتی گەورە بکەیتەوە بە تێچوویەکی گەورە یانی ئەتوانی بە شتی بچووک بچووک وا لە خوێندکار بکەی زۆرتر تەشجیع بێت. زۆر باشە جا ئێستا ئێمە ئەیبینین بە شێوەیەکی ناڕاستەوخۆ تەنانەت لە حەزانەکانیشەوە تا ڕادەیەک خەریکە بابەتێکی لەم جۆرە فێری منداڵان ئەکرێت و کار لەسەر بابەتێکی وا ئەکرێت بە ڕای جەنابت لە تەمەنێکی وەها بچووکەوە کە ئێستا خەریکە تێکەڵ بە پەروەردە ئەکرێت و فێری منداڵ ئەکرێت، ئەمە وا ئەکات کە بناغەیەکی بەقوەتر و بەهێزتری بۆ بنرێت بۆی کە بابەتەکە باشتر لە مێشکی منداڵەکە بچەسپێ؟ بەڵێ. خۆی بابەتە ژینگەیەکان زۆر ئیهتیمام ناکاتە سەر تەمەن، بەڵام ئەوەی تا ئێستا پشتڕاست کراوەتەوە ئەڵێ گەر مناڵ لە تەمەنێکی زووتر فێر بکرێت، یانی فێری پەروەردەی ژینگەیی بکرێت، بێگومان کاریگەریەکە بۆ نمونە چەند هێندە ئەبێت لەسەر ژینگە یانی بۆ پاراستنی ژینگەکەی دەوروبەرمان چونکە ئێمە ئەزانین گۆڕانە ژینگەیەکان خوێندکار لێی ئاگادار نیە گۆڕانی کەشوهەوایە کەمبوونی ئاوە پیسبوونی هەوایە پیسبوونی ئاوە بە بیابانبوونە وشکە ساڵیە یانی ئەمانە خوێندکار لێی ئاگادار نیە تۆ چۆن ئەمەی لەبەر چاو خۆشەویست دەکەیت یانی بۆ نمونە هەندێک زیندەوەرمان هەیە توشی لەناوچون ئەبن یانی ساڵانە بەرەو ئینقراز دەچن ئەمانە تۆ ئەبێت یانی خوێندنگاکان داتاشۆی هەیە یانی. یانی بەپێی تەمەنی منداڵەکە بابەتەکان لەگەڵیا بیگونجێنیت بۆی کە ئاگادار بێت لە بەڵێ کێشە بۆی ژینگەییەکان. ئاگاداری ئەم کێشە ژینگەییانە بێت و تا زووتریش دەست پێ بکەین ئێمە هەر باشترە بۆ بۆ بابەتە ژینگەیەکان و کاریگەریشی زیاترە بێت لانە. بۆ نمونە هەموو خوێندنگەیەک لەوانەیە data show ی هەبێ و ئەگەر نەشبێت پێم وابێ شتێکی قورس نییە ئەگەر بۆیان دابین کرێت. ئەکرێت ئەو پرسە ژینگەیانە ئەگەر لە وانەی هونەرا بێت، ئەگەر لە وەرزشا بێت، ئەگەر لە وانەکانی تریشا بێت یاخود لە وانەی بیرکاریا بێت بیبەستیتەوە بە ژمارەکان. بۆ نمونە ژمارە سێ ئەگەر باس بکەین وا لە خوێندکار بکرێت ژمارە سێ ڕەبتی چیە بە ژینگەوە؟ ئێمە شتێکمان هەیە پێوتە three Rs واتە reuse، reduce و recycle بەو شێوازە واتە بەکارهێنانەکان کەمەکەیتەوە و دووبارە بەکارهێنانی سەرچاوەکان ئەکەیتەوە و recycle ئەکەیتەوە ئەمە ژمارە سێ باشە. باشە کەواتە وای لە خوێندکارەکەی تێگەیشتنە ژینگەیەکان ڕەبت کاتەوە بە وانەکانیانەوە و خوێندکاریش ئالەتێک نییە ئێمە داینێن تەنها شت دەرخکات و ئەوانە یانی ئەبێ ئەم چالاکیە جۆراوجۆرانە وا بکات هەم حەزی بۆ خوێندنەکەی هەم حەزی بۆ چالاکی و ژینگەیەکانی زۆر بەردەوام باشە بەڵێ. باسی واکەین ئێمە خوێندنگاکەمان یانی خوێندنگاکانمان بە گشتی لە ماوەی دوو ساڵی ڕابردووە بە هۆی ئەو ڤایرۆسەوە دەرگاکانی خوێندنگا داخرا لەوانەیە باخچەکانیش زیانمەند بووبێتن لەوانەیە ئەو ئینجانە و گوڵانەی کە لە ناو ڕاڕەو و پۆلەکانیشا هەبووبێ وانەش زیانیان بەرکەوتبێ لەبەرئەوەی کە بە باشی خزمەت نەکراون ئێستا خوێندن دەستی پێکرۆتەوە تا چەند گرنگە ئەم هەڵمەتە بەس تەنها کەسێک نەبێ کە پێڵێن باخەوان بتوانین بە خوێنکار و بە مامۆستا و بە هەموو لایەک بتوانین هەوڵ بەین زیاتر گرنگی بە ڕێژەی سەوزایی بەین ئەمەش بە چی ئەکرێ بە زۆر ناکرێ بە خۆشەویستی بۆ خوێندنگاکەت ئەکرێ تا چەند گرنگە ئێمە ڕۆژانە مامۆستا بەڕێزەکان بەر لەوەی کە دەست بە وانەکە بکەن ئیتر هەر وانەیەک بێ چەند بابەتێکی ژینگەیی باس کرێ چکە ئەو خوێندکارە لەوانەیە زیاتر لای خۆشەویست بێت ئەمە چەند گرنگە؟ ئەمە ئەبێ بیبەستینەوە بە ژیانی ڕۆژانەی خۆمانەوە بەڵێ. ئەم بابەتە بۆی خۆشەویستیەکە دروست بێت یەکێک لەوانە بۆن ئەو حەدەسانەی لەسەر زەوی ئێستا ڕووەدەن و ژینگەیین بۆ مامۆستاکە ئەگەر پەیوەندی بە هەر وانەیەکەوە هەبێت مامۆستاکە لێی ئاگادارە پێویست دەکات چی بێت پێویست دەکات تۆ ئەم خوێندکارە ئاگادار کەیتەوە لەو حەدەسە تازەی کە هەیە لەسەر زەوی یانی ئەزانێ لەگەڵ ژیانی خۆیایەتی و شتەکانیش مادام بە زۆر نین بە گروپ و ڕێکخراوەیی ئەتوانین چونکە ئێمە لە دووساڵی ڕابردووە زۆر دابڕاوین لەم بابەتانە ئەگەر بێت و بمانەوێت هەموومان بەیەکەوە هەستین بەم کارە بێگومان ناتوانین کەواتە بە شێوەی گروپ گروپ چ لە ناو مامۆستاکانا بێت چ لە ناو خوێندکارەکانا بێت بە شێوەی گروپ دەست پێ بکەن هەڵمەتەکان خۆیان گەورە ئەبن ئەی ناکرێ ئێمە هەموو خوێندنگاکە بەیەکەوە بڵێین ڕۆژێک دیاری کەین و بڵێین ئەم ڕۆژە تایبەتە بێ بە ژینگەی ئەم خوێندنگایە و هەموومان بەیەکەوە کارەکەین نا گروپ گروپ و بەردەوامی بێت sustainability هەبێت وا ئەکات ژینگەکەشت بە شێوەی بەردەوام پاک و خاوێنتر بێت و خوێندکارەکانیش motivate بن ئەمڕۆ هەست دەکات خوێندکارەکەی هاوڕێی لەم گروپەیە چالاکیەکیان ئەنجام داوە حەزەکات سبەینێ خوێندکارەکەی هاوڕێشی ئەویش بەشدار چاو بێت لەو ئەویش بکات. چاو لەو بکات بۆچی یانی وەکو ئەمە وەکو وەرگرتنی credit وایە یانی خوێندکارەکە لە باتی نمرە کۆمەڵێک support وەرەگرێ هەم لە مامۆستاکان سەیرەکەن سوپاس و پێزانین وەرەگرێت دەستخۆشی لێکرێت مامۆستاکان خوێندکارەکان بە نەوعێکی تر سەیرەکەن یانی ئەمانە وا لە هاوڕێکانیش ئەکات کە تەشجیع بن بەو بابەتە کەواتە بە شێوەی گروپ و ڕێکخراوەی لە ناو مامۆستا و خوێندکار دەست پێ ئەکەیت هەتاوەکو وای لێ دێت ئەمانە گەورە بن و بەردەوامیشیان هەبێت و خاڵێکی تر زۆر گرینگە لە خوێندنگاکانا ڕۆژەکان یانی زۆر خوێندنگامان هەیە بەداخەوە بەهۆی نەبوونی وانە ژینگەیەکانەوە لە ڕۆژەکان ئاگادارین بۆ نمونە لە خوێندنگاکانە 26 یەک لەوانەیە باس نەکرابێت 22 سێ باس نەکرابێت شانزەی چوار باس نەکرابێت سە من تاریخانە باسەکەم کە ئەم تاریخانە چین 22 چوار باس نەکراوە پێنجی شەش باس نەکراوە بۆ نمونە 26 یەک ڕۆژی جیهانی پەروەردەی ژینگەییە. ئێ پەروەردەی ژینگەیی ڕاستەوخۆ پەیوەندی بە خوێندنگاکانمانەوە هەیە، ڕاستەوخۆ پەیوەندی بە خوێندکارەوە هەیە. کەواتە تۆ وا ئەکەیت لەوانەیە مامۆستای هونەر پێویست کات لەو ڕۆژەیا چالاکیەکە لە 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 پۆلەکەیا ئەنجام نەدا بچێتە باخچەی باخچەی با بڵێین خوێندنگاکە لەویا بە پۆستەر و بە گروپ گروپی جیا مناڵەکان وا لێ بکات بەڵێ ئەو شتانەی پەیوەندی بە ژینگەیەوە هەیە بۆم بکێشن بە بیری خۆیان جارێ با بیکێشن یانی مەرج نیە ئێمە هەر لە ناو پۆلا داینێین و شتێکی بۆ دروست کەیت و لە دوای تۆوە دروستی کات یانی بەرکەوتنی هەبێ لەگەڵ شتەکە. بەرکەوتنی هەبێ تێگەیەنن 26 ی یەک کە ڕۆژی جیهانی پەر با بڵێین پەروەردەی ژینگەییە پەروەردەی ژینگەیی هەر ئەوە نیە ئێمە لە لە کلاسێکا دانیشین بەو شێوازە کەواتە ڕاستەوخۆ پەیوەندی بە تۆوە هەیە و با پێت بڵێم یانی چۆن لە لە ناو خۆشی تێکەڵ حەدیقە بە مەوزوعەکە بکرێ. بەڵێ بەڵێ تێکەڵ بە مەوزوعەکە بکرێت دواتر بۆ نمونە ڕۆژێکی ترمان هەیە 22 سێ ڕۆژی جیهانی ئاو باشە تا چەند خوێندکارەکان وابەسەن کە بەلوعەی ئاوەکان لە خوێند لە خوێندنگاکانا بە تەواوەتی توند بکەن و ئاوەکە نەڕوات یانی ئەمەش ئەیبەستیتەوە بۆ کەمی ئاو مەترسی لەسەر ئێمە دروست دەکات پیسبوونی ئاو ڕاستەخۆ پەیوەندی بە ژیانی منەوە هەیە یانی ئەمە پرسە ژینگەیەکان جیاواز جیاوازن. باشە مامۆستا. جەنابت باسی کۆمەڵێ خاڵی زۆر زۆر جوانت کرد، بەڵام لە لای ئێمە، ئێمە ئەبینین لەسەر بابەتە ژینگەییەکان یەک دنیا کێشەمان هەیە، واتە نەیانتوانیوە چارەسەری کەن، هەر بە بابەتی لەناوبردنی خۆڵ و خاشاکەکانەوە کە بە شێوازێکی زۆر نادروست خەریکە لە لای ئێمە لەناو ئەبرێت، هەر لەسەر ئەوەی کە بۆ نموونە من کۆمەڵێک ڤیدیۆی فێرکاریم بینیوە بۆ منداڵان لە وڵاتانی ترا سەتڵیان دانابوو ئەوەی کە منداڵەکە فێریان ئەکرد هەر یەک لە خۆڵ و خاشاکەکان بە پێی ئەو کەرەستەی کە لێی دروست بوو چۆن بیخاتە خۆڵەکەوە تەنەکەی خۆڵەکەوە بەڵام لە لای ئێمە بەداخەوە ئەبینین ئەم بابەتانە هیچی نییە یاخود بۆ نموونە باسی ئاو ئەکەین ئەبینین ئاو خۆی یەک دنیای ئێمە کێشەی بەفیڕۆدانی ئاومان هەیە لە کاتێکا کە گەڕەکەکان ئاویان بۆ دێتەوە واتە بابەتەکان هێشتا لە لای ئێمە خودی بابەتی ژینگە ئێمە کێشەمان لەسەری هەیە ئێستا دێینە سەرەوەی کە منداڵێک بە شێوازێکی دروست فێری ئەم بابەتانە بکرێت ئایا ئێمە ئەتوانین بەم هەموو کێشەوە کە خۆمان ڕووبەڕووی ژینگە بووینەتەوە لەگەڵیا و بێ چارەسەر هێشتوومانەتەوە، ئەتوانین هێشتا هیوامان هەبێت منداڵێک لای ئێمە بە پەروەردە بکرێت، فێری بابەتە ژینگەییەکان بکرێت بەڵام بە دروستی؟ بە دڵنیاییەوە ئەتوانین، یەعنی ئەمە شتێک نییە قابیل نەکرێت، چونکە ژینگە ئێمە هەموو ڕۆژێک ئەتوانین هەنگاو بەرەو چاکسازی بنێین لە ژینگەیا، بۆ نموونە لە تەمەنێکی زۆر کەمی مناڵەکانە یانی با بڵێن لە مەکتەبی سەرەتاییەکانە بنەڕەتیەکانە خوێندکار حەزی بۆ نمونە لانی کەم بە ئەلوانە ئەو خاڵی کە باست کرد بۆ نمونە ئەم تەنەکە خۆڵە تایبەتە بە پلاستیک ئەمە بە شوشە ئەمە بە کاغەز بەو شێوازە جیایەکەمەوە سەیرەکەی هەر لە ئەلوانەکانەوە دەست پێ ئەکەی ئەگەر بێت و باس لە دەروی مەکتەبەکە ناکەین ئەم خاشاکە بۆ کوێ ڕۆ جارێ جارێ تۆ لەناو مەکتەبەکەیە پەروەردەیەکەیت لەناو خوێندنگاکەیە پەروەردەیەکەیت بۆ ئەوی لە دەرەوە ئەو بتوانێ کاریگەری لەسەر ئەوە هەبێ ئەگەر بە ئێمە چا نەکراوە لە ئێستایا گروپێکی گەورەتر هەیە لە ئێمە من ئێستا بە تەنیام لەوانەیە ڕێکخراوەیی نەبم لەوانەیە زۆر ژینگەکەی دەوروبەرم هاوکار نەبن بەڵام خوێندکارەکان پۆلێ خوێندکار تۆ پێ ئەگەیەنی کە لە ئەمە دەرەوەی تۆ مەکتەبەکە پەروەردەکەی بۆ داهاتوو. پەروەردەیەکەین بۆ داهاتوو کەواتە لەوانەیە بە هەندێک شتی ئەلوان یەعنی لە ناو خوێندنگاکە یان بە هەندێ مۆسیقا، خۆ شەرت نییە ئێمە خوێندنگاکانمان بەیانیان بە کۆبوونەوەی مامۆستا و مدیر و بەڕێوبەرەکان دەست پێ بکەین. کۆمەڵێک مۆسیقای ژینگەییمان هەیە، ئەتوانن وانەی مۆسیقا زیاد کەن، ئەتوانن مامۆستای هونەر مۆسیقا تێکەڵ کات بە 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 بابەتەکە. یانی ئەوە نییە ئێمە خۆمان وابەستە کەین بە یەک شتەوە. لانی کەم بۆ نەخوێندکار 40 خولەکی هەیە بۆ بۆ فێربوون لەوانەیە کە بۆ نەبیرکاری وتمان با پێنج خولەکی ژمارەکان ببەستێتەوە بە بۆ ژینگەی دەوروبەرمان هەیە ڕاستە. هەر هەر مادەیەک کە بەکاری هێنی ژمارەیەکی لەسەرە یەک دوو سێ چوار و هاکەزا ئەبێ خوێندکار تێگەیەنی ژمارە یەک چییە ژمارە یەک ئەو بتڵە ئاوەیە کە تۆ ئەمڕۆ لە مەکتەب بەکاری هێنی کەواتە ئەبێ خوێندکارەکە وا لێکەی ژمارە یەک ئەوەیە کە جارێکی تر ئەم بتڵە ئاوە مەترسی لەسەر ژیانی تۆ کەمترە بەڵام لەگەڵ ئەوەشا ئەکرێت لە باتی ئەمە چی بکەیت بتڵێک لە ماڵەوە بتڵێکی ئەو بتڵە ستیلانەی یاخ شوشانەی کە هەیە ئێستا ئاویان تێئەکرێت توانی ئەمە لە باتی ئەوە بەکاربێنی کەواتە یانی پرۆسەکە هەمووی تێکهەڵکێشە بە یەکتری یانی ئەوە نییە بەڵام و گەشبینیشم و ئەشکرێت یانی ئێمە پۆلێک خوێندکار پێ بگەیەنین کە پەروەردەکەیان دروستتر بێ لەو پەروەردەی کە ئێمە خوێندوومانە و پێی گەیشتووین و تەبعەن ئەم چالاکیانەش لەگەڵ ئەو سیستەمانەیە یەتەوە کە ئێمە لە وڵاتان سیستەمی خوێندنمان ناو سویدیە ئیتاڵیە فەڕەنسیە ئایا لەوێش بە هەمان شێوەیە نا ئەوان چالاکیەکانیش لێ بکات کەواتە ئێمەش هەنگاوەنین بۆ بۆ هێنانی ئەم چالاکیانە بۆ ناو خوێندنگاکان. زۆر باشە مامۆستا باسی خاڵێکی کە بکەین لەوانەیە ئەم خاڵە تۆزێ لەگەڵ وڵاتە پێشکەوتووەکانا زیاتر کاریان لەسەر کردووە، لەوانەیە لەگەڵ بارودۆخ و ژینگەی ئێمە تۆزێ ئەستەمی دروست بکات بە هەر هۆکارێ بێت لایەنی مادی بێ یاخود لە گونجاندن بێ ئەویش ئەوە بوو کە ئێستاش لە زۆربەی وێنەکانا بینیمان کە خوێندکار ئەو بابەتەی بۆی باسەکەی پێویستە بە کرداریش ئەنجامی بات پێویستە بۆ نموونە من باسی دارێکی سنەوبەری بۆ کەم ئەم خوێندکارە دارە سنەوبەرەکە ببینێ، بەرکەوتنی هەبێ لەگەڵیا، دەستی لێ با، بزانێ ئەم دارە چۆن گەورە بووە، چۆن هەڵکەوتووە، شوێنەکەی کوێیە، ئەو زەویەی چییە. ئەمە وەکوو بابەتێکی لەوانەیە زانستی بێ بکەم منداڵە فێر بێ، بەڵام وەکوو لایەنێکی تر ئەم منداڵە زیاتر خۆشەیستی ئەبێ بۆ ژینگە، زیاتر تێکەڵی ژینگە ئەبێ. ئێمە باویستی بارودۆخ و ژینگەی خوێندنگامان کردووە، وانەی وەرزش گرنگە، وانەی هونەر گرنگە، ژینگەش گرنگە کە ئێمە بیکەینە بابەتێکی سەرەکی. ئەتوانین ئێمە گەر لە سیستەمەکانی داهاتوومانا ئەم پلانە بچێتە بواری جێبەجێکردنەوە؟ ئەمە کە بۆ هەمووشی گرنگە لە خوێندکارێکی سەرەتاییەوە هەتا ئەوانەی لە زانکۆشن. زانکۆکانیش پێویستیان پێیەتی. ئەتوانم بڵێم لە ئێستایا زانکۆکان زۆر زیاتر پێویستیانە لە لە چونکە زانکۆکان ئەتوانن کردارێکی گەورەتر بکەن بۆ ئێستا بەڵام ئەوانەی کە لە بنەڕەتیەکان ئەتوانن کردارێکی گەورەتر بکەن بۆ داهاتوو یانی بەو شێوازەیە کەواتە ئێمە وەکو جەنابیشت فەرمووت ئەتوانین خوێندکارەکان وا لێ بکەین بەرکەوتیان هەبێت لەگەڵ لەگەڵ بابەتەکانە ئێمەش ئەتوانین بۆ نمونە مەرج نییە یانی. مامۆستاکان لە تەنها وابەستە بن بەو وانانەی کە هەیانە بەشێکی تەرخانەکەی وەکو تۆی ڵی وانەی ئەگەر کوردیش بێ گەر شعر خوێندنی خوێندنەوەش بێت ئێمە فێرکردن چی ینی بریتە لە خوێندنەوە نووسین تۆ بێ فێر ئەمەش بەشێکە لە ژینگەی ینی ئێستا لەوانەیە زۆرێک هەست بەوە نەکات خوێندنەوە و نووسین بەشێکە لە ژینگە یانی تۆ تەنها توێژینەوە جیهانیەکان سەلماندویانە لە باخچەیەکا شیعر بخوێنیتەوە باشتر لەوەی کە لە بەدیار دیوارێکەوە لە چوار لە سنووری ژوورێکا شیعر بخوێنیتەوە کەواتە خوێندکارەکە فێرەکەم ئەگەر وانەیەکم هەیە ئەمڕۆ پەیوەندی بە شیعرەوە هەیە بە مۆسیقاوە هەیە بە ژمارەوە هەیە ئەیبەم لە باخچەی هینەکان مەرج نییە خوێندنگە و بیئەکەمان ملایم نییە مەرج نییە هەموو خوێندکارەکان بەیەکەوە بەریتە دەرەوە. ئەمڕۆ کلاسی A بەیانی کلاسی B دووبەیانی کلاسەکەی ترە بێتە دەرەوە. پلان هەبێت. پلانێک هەبێت و بەڕێوبەرەکان خوێندنگاکان خۆیان پلانێکیان هەبێت ئێمە ئەشکرێت یەعنی ئەوانەی کە بۆ نە مامۆستان یاخود وەزارەتەکان یاخود بەڕێوبەرایەتیەکان ئەمانە ئەبێت لە ڕێگەی سیمیناراتەوە لە ڕێگەی دەورەی کورت کورتەوە وا بکرێت هۆشیاری ئەوان زیاد بکرێت بۆ ئەوی کاریگەری لەسەر ئەمان دروست کات چونکە ناکرێت مامۆستایەک گەر لە تەقویمە ژینگەیەکان نەزانێت بیهێنیت بابەتە ژینگەیەکان چۆن بیرکاریت بۆ وابەستەکە بە بابەتە ژینگەیەکانەوە کەواتە ئەمە هەمەلایەنە ئەشکرێت یەعنی وا لە خوێندکارەکە بکەی بە سروشتی خۆی و ئەو ئیلهامێکی تیا دروست دەبێت کە بە کرداری ئەکات بۆ نمونە مامۆستاکە لەبەر چاوی ئەو بتڵێک ئاو هەڵەگرێتەوە ئەمە زۆر زۆر ئاساییە یانی ناکرێت هەر خوێندکارە بە خوێندکارەکەی هەڵەگرمەوە خۆم بمە پێشڕەویان بۆ بۆ کردنی چالاکیەکان و ناشکرێت هەر لە ناو سنووری خوێندنگاکەیا بێت. بەداخەوە ئەڵێم وەکو باست کرد لە وڵاتە پێشکەوتوەکان لەوانەیە بۆ نە هاتوچۆی گشتی و ئەمانە ملایم بێ بۆی کە خوێندکار لە شوێنێکەوە بگوازنەوە بۆ شوێنێکی تر لانی کەم ئێمەش دەتوانین ئەگەر باخچەیەکە لە دەروی مەکتەبەکە باخچەی مەکتەبەکەمان لەوانەیە وەکو پێویست خزمەت نەکرابێ یان یان نەیبێ هەندێک خوێندنگە هەیە باخچەی نییە ئەکرێت باخچەیەک کە نزیکە خوێندکارەکان ئەبەم بۆ ئەویا هەم بابەتە ژینگەیەکان هەم وانەکەی خۆشی تایە فێرەکەم هەم لەو مەسافەیەش کە لەگەڵیا ئەڕۆیت و قسە ئەکەیت یەعنی خوێندکارەکان motivate دەبن یەعنی هەر ئەوە نییە تۆ داینی سیستەمێک و پێی بخوێنیتەوە پێی لەبەرکەیت و نمرەیەک وەرگرێت هەست بە بوونی خۆی ئەکات هەم لە ژینگە هەم لە خوێندنەکەشیا. وایە. جا وەک دوا پرسیاری من مامۆستا سەرخەو با من ئەم پرسیارە لە بەڕێزت بکەم. ئێمە هەندێک جار ئەبینین خوێندکار، قوتابی لە باخچە مناڵانا بێت، لە مەکتەبەکەیا بێت، فێر ئەکرێت کە چۆن لەگەڵ ژینگەیا مامەڵە بکات، بەڵام دێتەوە ماڵەوە لەوانەیە ئەم نموونەیە بە ئەو جوانییە نەبینێت کە لە مەکتەبا فێری ئەکرێت، بۆ نموونە لەوێ فێری ئەکرێت ئەو خۆڵەی کە هەتە ئەو خۆڵ و خاشاکە بیکە سەتڵی خۆڵ و خاشاکەکە، بەڵام لە ماڵەوە بەو شێوەیە نەبێت، بۆ نموونە جامی ئۆتۆمبێلەکە دانەوە خۆڵ و خاشاکەکە فراوێنە سەر جادە یا کۆمەڵێک با بڵێن پابەند نەبوونی لەم جۆرە لەناو ماڵەکانا بەداخەوە لەلایەن باوک و دایکەکانە کاتێک ئێمە کار لەسەر خوێندکارەکەین بۆ داهاتوو ئایا ئەتوانین هێشتا هەر هیواشمان بەوە بێت لە ڕێگەی ئەم قوتابیەوە لە ڕێگەی ئەم خوێندکارەوە ئێمە بتوانین کۆمەڵگاش چاک بکەین بۆ نمونە هەر لەناو ماڵەکانەوە دایک و باوکیان ئەمان با ئەمان فێریان بکەن یاخود بۆ نمونە ئەمان دواتر بتوانن ئەم نەریتە جوانە بێنە ناو کۆمەڵگاشەوە؟ بە دڵنیایەوە ئەوەش ئەتوانین. من ئەتوانم بە یەک نمونەی بەسیت ئەوە بهێنمەوە. یانی وا لە خوێندکار کەین، بۆ نە باسی گروپمان کرد، گروپی خۆبەخشی لە خوێندنگاکانە. مامۆستاکە یاخود بەڕێوبەرەکە کە کۆبوونەوەیەک ئەکات ئەتوانێت پێیان بڵێت ئێمە چەند گروپێک لە خوێندکار دەستنیشان ئەکەین، بەڵام بە مەرجێک بەم فلتەرانەیا بڕوا. بۆ نمونە یەکێک باسی لەو فلتەرانە ئەکەین کە چۆن لە ماڵەوە ڕاستەخۆ عەکسە بێتەوە پاراستنە ژینگەیەکە ناکات پێی ئەڵێم هەر خوێندکارێک لە ماڵەوە بتوانێت بۆ نمونە پێنج کیلۆ لە پلاستیک و بوتڵی شوشە و ئەمانە لە ماڵەوە کۆبکاتەوە یەکێکە بێت لە ئەندامانی ئەو گروپە لای ئێمە پێنج کیلۆکە بۆ ئەگەر بێن لە مەکتەبەکەش کۆی کەنەوە دوایی ئەتوانێ خوێن ئەو خوێندنگەیە خۆی لە ڕێگەی ئێستا خۆشبەختانە زۆر کەس هەیە دێ پلاستیکەکان ئەبا بۆ شوێنی تایبەت یانی ئەتوانی وا لەو لەو خوێندکارە بکەی لە ماڵەوەش چی بکات لە ماڵەوەش بەردەوام بێ لەسەر ئەم کارە بەو شێوازە ئەیکەی و کاریگەری ڕاستەوخۆشی لەسەر ئەو دایک و باوک و ئەو خێزانە بێت ئەوانیش هەوڵەدەن بۆ مناڵەکەیان چونکە ئەوانیش هەوڵ حەزەکەن مناڵەکەیان باشتر بێت لەوەی کە ئێستا هەیە، کەواتە هەوڵەدات ئەو پلاستیکەی کە لەبەر دەستیایەتی بیکاتە زەرفی خوێندکارەکەیەوە یاخود مناڵەکەیەوە تا ئەویش لە قوتابخانە چانسێکی زیاتری هەبێت بۆ سەرکەوتن و بەرەوپێشچوونی خۆی.